دکتۆر سڵاو لێ بێ ئەم کاتەو باش. سڵاو لە خۆشت بەخێر بێی. من ئەم دەرمانەم ئەوێ لای ئێوە بەردەستە؟ لەم شەریکەیەمان نییە شەریکەیەکی ترمان هەیە. شەریکەیەکی تر. خۆشەویستانم سڵاوتان لێ بێ ئەم کاتەتان باش. ئەوەی کە ئێوە ئەیبینن ئەوەی کە ئێوە بینیتان لێرەوە یەکێکە لەو سیناریۆیانەی کە زۆر کات لە نێوان چارەخوازان و پزیشکانی دەرمانسازدا ڕوودەدات. جا ئێمە ئەمڕۆ بابەتی دەرمان باسەکەین. بابەتی دەرمان ئەو دەرمان ئەو بابەتەیە بڵێین کە زۆر گرنگە بۆ چارەخوازان. چەندە گرنگە کە پزیشکێک یاخود دەرمانسازێک شارەزایی لەسەر دەرمان هەبێت، بە هەمان شێوە گرنگە کە چارەخوازانیش ڕێنمایی لەسەری بزانن، چونکە ئەوەی کە دەرمانەکە بەکارێنێت خودی چارەخوازەکەیە، بۆیە لەگەڵمانا بن بۆ ئەم بابەتەی ئەمڕۆ. جا ئەلەند بێگومان دەرمان هەم دەوایە هەم دەردە. زۆر گرنگە ئەمە لەیەک جیا بکەینەوە و زۆر گرنگە بزانین کاتێک کە ئەم سیناریۆی ئێوە بینیتان و کۆمەڵێ سیناریۆی تری لەم بابەتە ڕۆژانە دووبارە ئەبنەوە بەڵام گرنگە ئێمە کە دەرمان بەکارئێنین لە ژێر ڕەچەتەی پزیشک و بە بڕ و بە ئەندازەی دیاریکراو و لە کاتی دیاریکراوە بەکاری بێنین وەکو وتم ئەکرێ هەم دەرد بێ هەم دەرمان بێ بە جۆرێک کە ئەگەر خراپ بەکاری بێنین یاخود بڕی پێویست یاخود لە کاتی پێویستا بەکارێنین کۆمەڵێک گرفت بە دوای خۆیا بێنێ. بێگومان زۆر ڕاستە جا بەڵام خۆشەویستان پێش ئەوی کە بچینە لای خودی بابەتی دەرمان و خودی ناوەڕۆکەکەی کە ئامادەمان کردووە، ئەچینە لای هەواڵێکی گرنگ لەسەر یەکێک لە پایە گرنگەکانی تەندروستی لە ناو شاری سلێمانی کە ئەویش نەخۆشخانەی شارە. هەواڵێکتان لەسەر نەخۆشخانەی شار پێ ئەڵێین و دواتر ئەچینە سەر ناوەڕۆکی بەرنامەکەمان. ساڵی ڕابردوو زیاتر لە 320,000 کەس سەردانی نەخۆشخانەی شاریان کردووە. بە گوێرەی دوایین ئاماری بڵاوکراوەی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی، لە ماوەی ساڵی 2025 دا 320,137 کەس سەردانی نەخۆشخانەی شاریان کردووە، لەو ژمارەیەش 238,772 نەخۆش سەردانی بەشی فریاکەوتن و 69,632 نەخۆش پزیشکی تایبەتمەندیان بینیوە و چارەسەری گونجاویان وەرگرتووە. جالند هاوکات لە ماوەی ساڵی ڕابردووە 68,666 چارەخواز لە نەخۆشخانەی شار خەوێنراون، ئەمەش لە کاتێکا لە نەخۆشخانەکە زیاتر لە 14,000 نەشتەرگەری ئەنجامدراوە و 871,590 پشکنینی تاقیگەیی کراون. جالند ئەم ئامارانەی کە لێرا خراونەتە ڕوو، خەستەخانەی شار یەکێکە نەخۆشخانەی شار یەکێکە لەو کایە گرنگانی ناو کۆمەڵگە بەڕاستی بە جۆرێک گەر نەخۆشخانەی شار لە سلێمانی داببڕین وەک وایە دڵێک لە جەستەیەکە دابڕی بێ هێندە هێندە گرنگە خزمەتی نەخۆشخانەی شار و کاتێک کە ئەچینە ناو بەشی فریاگوزاری واتە emergency خەستەخانەی شارەوە ئەبینین کە کە چی ئەگوزەرێ لەوێ و ئەبینین کە چ جۆرە چارەسەرێک بەردەستە و ئەم ئامارانەی کە خرانە ڕوو بە گشتی ئاماری دڵخۆشکەرن. ڕاستە حاڵەتی تەوارین و حاڵەتی فریاگوزارین ڕاستە کۆمەڵێ بابەتی ناخۆش و زیان لێکەوتە و کۆمەڵێ بابەتی تیایە بەڵام بە گشتی کاتێک کە شتەوێ ئەو خزمەتە زۆرا بینی زۆر بێگومان ڕاستە جا ئێمە بۆ ئەمە دەستخۆشی زۆر لە هاوڕێیان و هاوکارانمان ئەکەین. کە بەڕاستی ئەوان زۆر ماندوون لە نەخۆشخانەی شار و تەواوی نەخۆشخانەکانی دیکەش هەم لە سلێمانی و لە پارێزگاکانی تر بەڕاستی جێگەی دەستخۆشین و هیوای سەرکەوتنی زیاتریان بۆ ئەخوازین. بێگومان. جا ئەلەند باسی بابەتی دەرمان و چارەسەر کەین. خۆشبەختانە دنیا هێندە پێشکەوتووە، زانستی پزیشکی هێندە پێشکەوتووە کە ڕۆژانێک کۆمەڵێ بابەت هەیە بە تایبەتی وەکو پەشێویەکان بابەتی ئۆتیزم و بابەتەکانی کێشەی مێشک و دەمار کە ڕەنگە ڕۆژێک لە ڕۆژان چارەسەریان زۆر بە زەحمەت بینرابێ یاخود هەر بە ئەستەم بینرابێ بەڵام ئێستا دەرمان هێندە پێشکەوتووە کە تەنانەت جۆرێ لە کۆنترۆڵکردنی نیشانەکانی هەیە ئێستا بەردەستە. جا هەواڵێکمان ئامادەیە لای هەواڵی تایبەت بە ئۆتیزم. دامەزراوەی خۆراک و دەرمانی ئەمریکا واتە دامەزراوەی FDA دەرمانێکی تایبەت بە جڵەوکردنی نیشانەکانی پەشێوی ئۆتیزم پەسەند دەکات. جا ئەلەن دامەزراوەکە بەدواداچوونی بۆ ئەو توێژینەوانە کردووە کە لە ماوەی 10 ساڵی ڕابردووە لەسەر دەرمانی لیوکۆڤۆرین کالیسیۆم کراوە تاوەکو بزانن ئایا دەرمانەکە تەواو کاریگەرە لە جڵەوکردنی نیشانەکانی پەشێوی ئۆتیزمدا یاخود نا. جا ڕاستان ئەڵێ ئەنجامی بەدواداچوونی دامەزراوەکە دەریخستووە دەرمانەکە هاوکاری باشتربوونی توانای قسەکردن و پەیوەندییە کۆمەڵایەتییەکانی کردووە، بەڵام بە هیچ شێوەیەک بە تەواوی چارەسەری پەشێویەکەی نەکردووە. لیۆکۆڤۆرین کالیسیۆم فۆرمێکی ڤیتامین بی نۆیە و بۆ چارەسەرکردنی ئەو حاڵەتە دەماریانە بەکاریە کە هۆکارەکەیان کەمی ڤیتامین بی نۆیە و دەرکەوتووە کاریگەرییەکی ئەرێنیشی لەسەر تووشبووانی ئۆتیزم هەیە. بەدیکردنی ئەم کاریگەرییە وای لە بەرپرسانی دامەزراوەکە کردووە هەنگاو بۆ نوێکردنەوەی دەرمانەکە و پەسەندکردنی بنێن، بە جۆرێک کاریگەرییەکی زیاتری لەسەر تووشبووانی پەشێوی ئۆتیزم هەبێت. جا دامەزراوەکە دەشڵێ، کەمی ڤیتامین بی 9 لە مێشکدا لە چەندین پەشێوی دەروونی و دەماریدا بەدیکراوە و پەسەندکردنی دەرمانێکی لەم چەشنە هەنگاوێکی گەورە دەبێت لە زانستی پزیشکییە. بەگوێرەی دوایین ئاماری ڕێکخراوی تەندروستی جیهانی، زیاتر لە 62 ملیۆن کەس لە جیهاندا بەدەست پەشێویی ئۆتیزمەوە دەناڵێنن. جا ئەلەند بڕوانە گەر ئاوڕێک بەینەوە لە مێژووی دەرمان بزانین لە کوێوە دەرمان دەستی پێکردووە. بەگشتی لە مێژوودا هەزارەها ساڵ لەمەو پێش مرۆڤ هەوڵی داوە کە دەرمان بەکار بێنێت چۆن لە ڕێگەی گیادەرمان. واتە کۆمەڵێ گیادەرمانی دیاریکراو هەوە ئەو کاتە کە بەکار هاتووە بە گشتی بۆ کەمکردنەوەی ئازار و جۆرێک لە خەواندن و واتە کابرا هەستی بە جۆڵێک جۆرێک لە ئیسراحەت کردووە. جا ڕاستان بەڕاستی سەرنجڕاکێشە بیری لێ بکەیتەوە کە چۆن هەنگاو بە هەنگاو لە با بڵێین لە سەردەمی کۆنەوە هەتاوەکو ئەو کاتەی کە با بڵێین لە ئێستایا کۆمەڵێک کارگە هەیە و کۆمەڵێک با بڵێین کۆمپانیای دەرمان هەیە کە دەرمان بۆ چارەخوازان دابینەکەن. بێگومان جا ئێستا کە ئەبینین ئێمە ئەم دەرمانانەی کە لە بەردەستمانەیە بە گشتی لە سەرەتای سەدەی نۆزدەوە دەستیان پێکردووە لەند و ئێستا کە دەرمانی دیاریکراو و شەریکاتی جیاواز کە دروستیانەکەن ئەم ئەم ڕێنماییانە لەو کاتەوە دروست بووە واتە هەروا نەبووە بە کۆمەڵی هەنگاوی دیاریکراوە ڕۆشتووە. جا سەبارەت بە دەرمان و ئازار هەواڵێکی ترمان هەیە تایبەت بە هەواڵ تایبەت بە ئازاری درێژخایەن. جا توێژینەوەیەکی زانکۆی پێنسلڤەینیا هیوایەک بەو کەسانە بەخشێ کە بەهۆی ئازاری درێژخایەوە ناڵێنن. لە چوارچێوەی توێژینەوەیەکی نوێی زانکۆی پێنسلڤانیا لە ئەمریکا، توێژەران چارەسەرێکی بۆهێڵی نوێیان پەرە پێداوە کە ئازارە تووند و درێژخایەنەکان کەم دەکاتەوە. جا چارەسەرەکە ئەو بەشانەی مێشک ئەکاتە ئامانج کە بەرپرسن لە ناسینەوەی ئازارەکانی جەستە و ڕێگری دەکات لەوەی نەخۆش هەست بە ئازاری توند و درێژخایەن بکا، ئەمەش بەبێ ئەوەی هیچ کاریگەریەکی لاوەکی لەسەر بەشەکانی دیکەی مێشک بەجێبێڵێت و ببێتە هۆی ئالودەبوون. دکتۆر گریگۆری کۆردەر یەکێکە لە بەشداربووانی توێژینەوەکە و دەڵێت، ئەمە یەکەمین چارەسەری بۆهێڵی تایبەت بە ئازاری درێژخایەنە لە جیهاندا کە نابێتە هۆی ئاڵوودەبوون و خۆشبەختانە هیوا بۆ زیاتر لە 50 ملیۆن هاوڵاتی ئەمریکی دەگەڕێنێتەوە کە بەدەست ئازاری درێژخایەنەوە دەناڵێنن. ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژە بەوە دەدات، لە هەر پێنج کەسێکی پێگەیشتوو لە جیهانا یەکێکیان بەدەست ئازارێکی مامناوەندی یاخود توندی درێژخایەنەوە دەناڵێنێ. بەڕاستی ڕاستان ئەمە پێشکەوتنێکی زۆر جوانە. بێگومان پێشکەوتنێکی زۆر باشە. ئەگەر ئێمە بیری لێ بکەینەوە کە بەڕاستی ئەو کەسانەی کە ئازاری درێژخایەنیان هەیە و ئازارەکەیان زۆر توندە لە کاتی بەکارهێنانی دەرمانە ئاڵوودەی دەرمانەکە بوون. جا ئێستا کە ئەم چارەسەرە دۆزراوەتەوە و پەرەی پێ بدرێ ئەمە بەڕاستی پێشکەوتنێکی نوێیە لە بواری تەندروستی و لە بواری دەرمانسازی و لەو بوارانە. بێگومان جا ئەلەند باسی بابەتی ئالوودەبوونت کرد پێم خۆشە باسی ئەوە بکەین کە دەرمان بە گشتی تۆی بەڕێز کە لە نۆرینگەیەک یاخود لە دەرمانخانەی لە هەر شوێنێک کاتێک ئەم دەرمانە وەرەگری بە بەوەی کە ئازارت بشکێت و ئازارت نەمێنێ ئەم دەرمانە وەکو باسمان کرد هەم دەوایە هەم دەردە. زۆر گرنگە بزانی کە بڕی پێویست و کاتی پێویستی چۆنە، هەم ژەهرە هەم چارەسەرە وەکو باسمان کرد. بە گشتی ئەگەر نموونەیەک یاخود چیرۆکێک پیاوێک کە لە تەمەنا بێ کە بە ساڵاچوو بێ ڕەنگە بە هۆی ئازاری پشتەوە بە ئازاری جومگە و یاخود ئازاری ئێسک بەردەوام ئازارشکێن بەکاربێنێ بەڵام ئەم بەردەوام بەکارهێنانی ئازارشکێنە جۆرێک لە ئالوودەبوونی بۆ دروستکا وای لێبێت کە بەبێ دەرمانەکە ژیانی ڕۆژانەی خۆی پێ بەڕێوە نەبرێ یاخود تووشی گرفتی کۆمەڵایەتی بێ، واتە زۆر جار ئەبینین لە کۆمەڵگە دوورەکەونەوە. جا ئەمە باشترین و ئاسانترین نموونەیە بۆی کە تێبگەین هەر ئەمە ئەکرێ ببێ بە دەرد و ببێ ببێتە هۆکارێکی تر و دروست بوون و کەڵەکە بوونێکی تری موشکیلەیەکی تەندروستی. بێگومان جا ڕاستان زۆر دەرمانی تریش هەیە بێجگە لە ئازارشکێنەکان، ئێمە بۆ نموونە دەرمانی خەومان هەیە، ئەم دەرمانە کە زۆر کەس بەکاری ئەهێنێت بۆ با بڵێین ئەگەر گیروگرفت و کێشەی خەوتنی هەبێ بە تایبەتی ئەوانەی کە خوێندکارن یاخود کاریان بەو شێوەیە کە با بڵێین پێویستیان بەوەیە کە کاتی خەوەکانیان ڕێکبکەنەوە جۆرێک لەم جۆرە دەرمانانە بەکارێنن ڕاستان جا خۆشەویستان پاشان لە دوای ئەوە ماوەیەک ئەگەر لەسەر ئەو دەرمانە بڕوا دوای لێت کە یاخود ئاڵوودەی ئەبێت یاخود وای لێدێت پێویستی بە بڕێکی زیاتر لەو دەرمانە ئەبێت تاوەکو بگات بە خەوێکی باش و بە خەوێکی تەندروست، بۆیە بەڕاستی بیرکردنەوە لەوەی کە چۆن ئەم کێشانە نەهێڵین ئەوە یەکێکە لە چاکسازییەکان کە لە بواری دەرمان و لە بواری پزیشکیدا بگرێ. زۆر باشە بەڵام دەرمان هەروا ئاسان نییە و پێویستی بە کۆمەڵێ ڕوونکردنەوەی زۆر باش هەیە بۆی کە تێبگەین لە بابەتی دەرمان. میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕۆژهات کامەرانەکەین پسپۆڕی بواری دەرمانە و کۆمەڵە پرسیاری تایبەتی لەکەین موچانێکی کورت وەرەگرین و ئەگەڕین وەلاتە. زۆر باشە جا ئێستا بۆی بەردەوام بین و درێژە بین بە بابەتەکەمان میوانداری دکتۆرەکەین فەرموو. کاتتان باش. زۆر بەخێر کاتێ زۆر دڵخۆشین فەرموو دانیشە. دکتۆر سیناریۆیەکمان کرد لە یەکەمەوە نازانم بینەری بوو یان نا. بەڵێ. بەگشتی یەکێک لەو بابەتە باوانەی ناو کۆمەڵگا کە ڕووەیە بابەتی جیاوازی لە بینی کۆمپانیەکانی دروستکردنی دەرمانە. ڕەنگە کەسێک دەرمانێکی دیاریکراوی بێ بەڵام لەو دەرمانخانەی بەردەست نەبێ و کۆمپانیایەکی تری بەردەست بێ. تا چەند ئێمە گونجاوە، تا چەند ئەتوانین ئێمە دەرمان لەو کۆمپانیای تر وەرگرین؟ و ئایا گۆڕانکاری لە بەینی ئەم کۆمپانیانە هێندە گەورەیە لە دەرمانەکە یا لە چارەسەری؟ سەرەتا ئەوەی کە پێویستە بیزانین کاتێک کە ئەڵێین شەریکەیەکی ترە دەرمانێک هەیە بۆ نمونە گەر بە نمونە وەری بگرین پاراستامۆڵ مادە زانستیەکەی ناوی ئەستامینۆفینە باشە لەوانەیە من شەریکەیەک بم دروستی بکەم بە ناوی پاراستامۆڵەوە تۆ شەریکەیەکی دروستەکەی بە ناوی پانادۆڵەوانە ئیتر هەر یەکەو هەر شەریکەیەک یە ناوێکی تیجاری بۆ خۆی دائەنێ یانی ئەم پاکەتە هەمان دەرمانی زانستی تیایە. بەڵام بە نسبەت گۆڕینی شەریکەی دەرمانەکەوانێ، ئێمە شەریکەی brand مان هەیە و شەریکەی generic مان هەیە، brand ئەو شەریکەیە کە خاوەندارێتی دەرمانەکەو بۆ ئەکا، باشە. بڵێین مادە چالاکەکەو بۆ ئەکا، باشە generic یش ئەوانەیە کە وەریان گرتووەتەوانێ لەسەری. کۆمەڵە حاڵەتی تایبەتمان هەیە، توام بڵێم سێ حاڵەتی تایبەتمان هەیە، بە گشتی لە سایە نەوەی شەریکاتەکان ئاساییە دەرمانەکان ئاساییە بیگۆڕی. واتە سایە نەوەتی کێشەی نییە بگۆڕێن. ئاساییە بیگۆڕی، بەڵێ ئێستا پاراسیتۆڵێک ئاساییە بە هەر شەریکەیەک وەرێگری وەری بگرە. هیچ گۆڕانکاریە لە تۆیا دروست ناکا. واتە لە چارەسەر و لە زیانە لاوەکیەکانا گۆڕانکاری نیە. هەمان هەمان شتە بەڵێ بەڵام ئەوەی کە گۆڕانکاری ئەکا ئێمە کۆمەڵێ دەرمانمان هەیە حاڵەتێکیان دەستەواژەیەکیان لێ ناو ئەنێین narrow therapeutic index ە باشە. واتە چی؟ واتە ئەم دەستەواژەیە چیە؟ واتاکەی ئەوەیە کە بەشێکی زۆر کەم ئەتوانم بڵێم بۆشاییەکی هێندە کەم لە بەینی ئەو خەستەی دەرمانە هەیە کاتێک کە کاریگەری لە جەستەیا دروست دەکا و ئەو خەستەی کە ژەهراوی بوون دروست دەکا. باشە واتە بڕی بەکارهێنانی زۆر دیاریکراوە. زۆر زۆر دیاریکراوە یعنی یەکێکە لەو دەرمانانەی کە زۆر هەستیارن باشە لەم حاڵەتانەیە بە هیچ جۆرێک لەگەڵ ئەوەیان نین ئێمە کە شەریکەی دەرمانەکە بگۆڕیت. بە نمونە چیمان هەیە لەو؟ ئەگەر بە نمونە بیهێنینەوانێ دەرمانەکانی غوددەمان هەیە. Levothyroxine، باشە بۆیە لەم حاڵەتانەیا ئێمە دائیمەن بە نەخۆشەکە ئەڵێین بگەڕێرەوە بۆ لای پزیشکی پسپۆرەکە جار هەیە مەسەلەن دەرمانەکە وەجبەی نامێنێ بەو شەریکەیە بۆ ماوەیەکی کاتی لە دەرمانخانەکانا بەردەست نابێ مەجبورین ئێمە ڕێنمایی کەسەکە ئەکەین ئەڵێین بگەڕێرەوە بۆ لای پزیشکی پسپۆر با ئەو حاڵەتەکەو ببینێتەوە بڕیار با کە بۆت ئەگۆڕێ بە چی شتێک. باشە بێجگە لەوە حاڵەتێکی ترمان هەیە کاتێک کە دەرمان دروست دەکرێ تەبان قەبارەی ئەم دەرمانە بۆ نمونە تۆ دەنکۆڵەی حەب ئەگەر شتێکی بەسیت وەربگرین خڕێکی بچووکە وایە ئەمە کامل دەرمانە چالاکەکەی تیان نییە ئەم دەرمانە volume ێکی هەیە قەبارەکەی بەچی پڕ ئەکەینەوانێ بە جۆرە مادەیەک پڕەکەینەوە پێڵێن fillers باشە ئەمە مادەی ناچالاکن لەو دەرمانەیە کە تۆ وەری ئەگری. مەوجودن لەگەڵ مادە چالاکەکەی خۆتا. واتە خودی دەرمانەکە نین. خودی دەرمانەکە نیە مادەی ناچالاکە تیایەتی بۆ پڕکردنەوەی قەبارەی دەرمانەکەتە بەکاری ئەهێنی یاخود شتێکی ترمان هەیە بۆ ماسک بەکاریە یان ئەم دەرمانە بۆنی ناخۆشە یاخود تامی ناخۆشە یان ماسکی ئەکەن بۆ ئەوەی دایپۆشن هەنێ شەریکاتیش هەیە بۆ ناسینەوەی براندەکەی خۆی ماسکی ئەکا باشە لەم حاڵەتانەیا ئەبێت دڵنیا بیتەوە کە تۆ ئەم کەسە هەستیاری بەو ماددە ناچالاکانە نیە کە لە دەرمانەکەیا مەوجودە ئەگینا دەرمانەکە وەکو خۆی کاریگەری دروست ناکا ئەگەر بیشی گۆڕیت باشە بۆیە ئەمەنە حاڵەتەکە ئەمەنە وردە وامان لێ هاتووە پێمان باشە یانی لە ڕووی زانستیەوە بە باشتری ئەزانین کەسەکە بە تایبەت ئەوانەی کە لەسەر دەرمانە درێژخایەنەکانن مزمینەکان بگەڕێنەوە بۆ لای پزیشکە پسپۆرەکە ئەو بڕیاری گۆڕینی دەرمانەکەیان بۆ بات چونکە لەو حاڵەتە مەسولیەتەکە لەسەر پزیشکی دەرمانساز نابێ بەڕاستی. باشە دکتۆرە باسی پاراسیتۆڵێک کرد ئەمەوێ بێمە سەرەوەی کە باسێکی ئەم دەرمانە بکەین زۆر خەڵک هەیە کە بە ڕێژەیەکی زۆر زۆر بەکاریێنێ بە بۆچوونی تۆ ئایا ئەمە هیچ زیانێکی تەندروستی یاخود زیانێکی لاوەکی لێ ناکەوێتەوە و تا چەندێک تا چەند با بڵێین دانە لە ڕۆژێکا بەکار بێت باشە؟ بە دڵنیاییەوە زیانی تەندروستی هەیە لەو کەسانەیا کە بۆ ماوەی درێژخایەن بەکاری ئەهێنن. پاراسیتامۆڵ بە شێوەیەکی گشتی لە ڕۆژێکا چوار گرام. یان 4000 ملیگرام ئەتوانی وەربگری. ئەمەش ئەگەر بە زمانە سادەکەی خۆمان بیڵێین، ئەو کەسانەی کە پاراسیتۆڵی 500 ملیگرامی وەرئەگرن تەنها هەشت دەنک، ئەو کەسانەشی کە حەزیان لە هەزاریەکەیە وەری بگرن تەنها چوار دەنک ئەتوانن وەربگرن. ئەگەر لە سەروو ئەم ڕێژەیەوە بەکار بێت چی زیانێکی ئەگەر لە سەروو ئەم ڕێژەیەوە بەکار بێت تەبعەن ئەم ڕێژەیە دکتۆر بۆ ئەو کەسانەیە کە دکتۆر بۆ حاڵەتێکی تایبەت بۆ ئازارێکی تایبەت بۆی نووسیون ئەمە زۆرترین ڕێژەیە کە وەربگیرێ یانی کەسێکی ئاسایی سەرئێشەیەکی هەیە پێویستی بەوە نییە کە بڕوا چوار گرام لە پاراستۆڵ لە ڕۆژەکا وەربگیرێ. ئەگەر تۆ سەرئێشەکە و بە گرامێک و دوان چارەسەر نەبوو یانی تۆ کێشەیەکی ترت هەیە ئەبێ دکتۆر بیبینێ. باشە بەڵام بە نسبەت زۆر خواردنی ئەوانە بۆ ئەو کەسانەی کە لە چوار گرامەکە زیاتر ئەخۆن لە ڕۆژەکەیا یاخود بۆ ئەو کەسانی کە بۆ ماوەیەکی درێژ بەکاری ئەهێنن هەردووکیان دوو حاڵەتی جیاوازمان بۆ دروست دەکەن ئەوەی کە لە ڕۆژەکەیا ئەیخوا ژەهراوی بوونی بۆ دروست دەبێ باشە هەیە مەسەلەن گوێ نایەتێ ڕا پێنج شەش گرامە خوا لە ڕۆژەکەیا ئەڵێ ئازارەکەم چاک نەبوو یان تاکەم دانەبەزی لەم حاڵەتەیا لە کارکەوتنی لە ناکاوی جگەر ڕوو ئەیا کە ئەمەش خراپترین حاڵەتە بەسەر جەستەی مرۆڤایەت یانی کە ئەم کەسە جگەری لە ناکاو لە کار بکەوێت یانی ئەمە ئەتوانم بڵێم حاڵەتێکی بەرەو مردن ئەڕوات ئەگەر زوو چارەسەر نەکرێت. ئەوەشی کە گرنگە بزانرێت کەسەکە هەستی پێ ناکا لە 24 سەعاتی یەکەما هیچ نیشانەیەکی تیا دروست واتە ئەو نابێت. پاراستۆڵەی کە ئێمە زۆر جار بە هیچی نازانین و وازانین هەر ئازارشکێنە گەر بەردەوام بی لەسەری گرفتی جگەرمان بۆ دروست ئەگەر لە دەکات. ڕۆژێکا زیاتر لە چوار گرامەکە وەربگیرێ. باشە بەڵێ. دێمە لای پرسیارێکی تر بابەتێکی تر هەیە زۆر کەس کۆمەڵێ دەرمان ڕەنگە هەر پاراستامۆڵیش یەکێک بێ لەوانە کە ڕۆژانە چەند دەنکێکی لێ بەکارێنێ و ڕەنگە گوێی نەیاتێ بە تایبەتی ڤیتامینەکان ڤیتامین دی بە دیاریکراوی ڕەنگە خەڵکانێک هەبن زۆری لێ بخۆن بەو بیرکردنەوەی کە ئەمە ڤیتامینە و هیچ گرفتێکی نییە تا چەند ئەم بیرکردنەوەیە ڕاستە دکتۆر؟ بە نسبەت ڤیتامینەکانەوە ئێمە دوو کۆمەڵەمان هەیە کۆمەڵەیەک لە ئاودا تواون ئەو کۆمەڵەیەن کە جەستە ناتوانێت خەزنیان بکات بۆیە ئەو کەسە گەر ڕۆژانەش وەری بگرێ بۆ ماوەی درێژخایەن بەبێ ئەنجامدانی پشکنین ئاساییە. بەڵام هەر باشتر وایە ڕێنمایی لە پزیشکی دەرمانساز وەربگری لە کاتی بەکارهێنانیان چونکە ڕێژەی جیاوازیان هەیە. بە دڵنیاییەوە هەموو دەرمانێک هەچ دەرمانێک لە ڕەفەی سەیدەڵەیا بینی و ئەبێ پزیشکی دەرمانساز لەسەریەتی واجبە ڕێنمایی با بۆ کەسێک کە وەری ئەگرێت بەڕاستی بۆ ئەمەیان بەڵام ئەو کۆمەڵە دەرمانانەی کە لە چەوریدا تواون لەبەرەی جەستە خەزنیان ئەکات چۆن کەمییەکەی کاریگەری لاوەکی بۆ دروستەکا زیادیەکەشی ژەهراوی بوونە بۆ دروستەکا دیارترینیان ڤیتامین دی. ڤیتامین دی یەکێک لە نیشانەکانی کە کەمەبێتەوە لە جەستەیا لاوازییە، کەسەکە بەردەوام هەست بە لاوازی و شەکەتی ئەکا، لە هەمان کاتا هەر ئەو ڤیتامین دیە کە ڕێژەکەی لە حەدی خۆی زیاتر ئەبێت کەسەکە بە هەمان شێوە هەست بە بێهێزی و لاوازی ئەکات، لەبەرئەوە یەکێکە لەو ڤیتامینانەی بە هیچ جۆرێک بەبێ پشکنین نابێ بۆ ماوەیەکی دوور و درێژ بەکار بهێنرێ، یان لە خۆتەوە بڕۆی مەسەلەن ڤیتامین دی قوتی 50 هەزاری هەیە و 5 هەزاریشی هەیە هەزاریشی هەیە باشە. لەسەر تۆ نییە بڕۆی هەموو ڕۆژێ 50 هەزاری بخۆی، ڕێژەکەی تۆ بەپێی پشکنینەکە و دیاری ئەکرێ. ئێمە وەکو دەرمانساز guideline مان هەیە بەپێی ئەو پێویستیەی کە کەسەکە بەپێی نەقسەکەی کە هەیەتی و ئایا target ەکەی چەنە ئەمانەوێ بگا بە چەند ڕێژەی ڤیتامین دیەکەی بڕیار ئەیەین چی وەربگرێت. زۆر باشە. لەبەرئەوە ڤیتامینەکان ئەبێ زۆر بە حەزەرەوە وەربگیرێ و بەهەمان شێوە کانزاکانیش کانزاکان نابێت بەبێ پشکنین بەردەوام بی لەسەری چونکە تا حەدێک زۆربەیان لە چەوریا تواون و جەستە خەزنیان باشە ئەکات. دکتۆرە هەر بگەڕێمەوە لای ئازارشکێنەکان یەکێک لە ئازارشکێنەکان کە ئێمە هەمانە ئەسپرینە جا ئەگەر بزانم لە دەرمانخانەکەی خۆمانا تیایەبێ بیهێنین و بۆیی چارەخوازانمان بیبینن. دکتۆرە ئەمە ئەسپرینە یەکێکە لە ئازارشکێنەکان ئەمەوێ ئەوە پرسم کە ئەم ئازارشکێنە بۆچی نابێت بە پێ ڕەچەتەی دکتۆر یاخود بەبێ ڕێنمایی پزیشکان و دەرمانسازان بەکاربهێنرێ چونکە پێم وایە خەڵکانێک لەوانەیە هەبێ یاخود چارەخوازێک کە ئەم حەبە بەکار بهێنن بەبێ ئەوەی ڕێنمایی وەربگرن ئایا چ زیانێکی لاوەکی لێکەوێتەوە؟ دکتۆر گیان من ئەگەر بە ڕاستگۆیی پێو بڵێم ئەم حەبە پێویستی بە ڕاوێژی پزیشکی دەرمانساز نییە ئەمە پزیشکی پسپۆڕی ئەوێت پزیشکی پسپۆڕ ئەمە لە سنووری دەسەڵاتی منا نییە بم لە خۆمەوە بۆ تۆی سەرف بکەم و بڵێم ئەمە بەکار بهێنە پزیشکی پسپۆڕ بینووسێت بە دڵنیایی ئەوانە ئەسپرین یەکێکە لەو مادە تایبەتانەی لە کە دۆزراوەتەوانێ مەبەستی بەکارهێنانەکەی بەپێی ڕێژەکەی ئەگۆڕێت باشە ئەو ڕێژەیەی کە خەڵک بۆ سەر ئێشە ئەڕوا ئەم حەبە سەوزە ئەکڕێ ئەم ئەڵێ پاکەتە سەوزەکەم بەرێ ئەسپرین ئەڵێ ئەمەم بەرێ بۆ سەرێشە ئەی خۆم ئەمە ئەو ڕێژەیە نیە کە بۆ سەرێشە بەکارەهێنرێ ئەبێ لە بەینی 300 بۆ 650 ملیگراما بێ ئینجا کاریگەری سەرێشە و دابەزینی تا دروست دەکا باشە ئەگەر کاری ئەگەر لەمە کەمتر بێ ئەوە بۆ حاڵەتێکی تری تایبەت بەکارەهێنرێ کە پەیوەندی بە نەخۆشیەکانی دڵەوە هەیە بۆ ڕێگریکردن لە جەڵتە بەکارەهێنرێ خوێن مەیین کەم ئەکاتەوانێ و ئەو کەسەی کە ڕۆژانە بەکاری ئەهێنێ ئەسپرین هەست بە. کاریگەریە لاوەکیەکەی ناکا کە دوای مدەیەک لەسەری ڕوو ئەیا. بۆ نمونە هەراسانکردنی گەدەکە لەوانەیە ئەو دەقەیە هەستی پێ نەکا بەڵام لە پڕێکا هەستەکا کە توشی قورحەی مەعیدە بوە یان کێشەیەکی تری بۆ دروست بوە هەرچەنە ئەم حەبە کۆتدیشە بە حساب ئەو کاریگەریە دروست ناکا واتە ڕووپۆشێکی هەیە. بەڵێ ڕووپۆشی هەیە بەڵام چەندین حاڵەتمان دیوە بەهۆی زۆر بەکارهێنانی ئەسپرینەوە بەبێ ڕاوێژی پزیشکی پسپۆڕ توشی ئەو حاڵەتە بوە. کەواتە یەکێک لە گرفتەکانی حەبی ئەسپرین کێشەی گەدە و کێشەی گەدەیە ناڕەحەتی گەدە دروست و ئەکات. بێجگە لەوەش خوێنبەربوونی لەناکاو. کە خەڵک هەیە مەسەلەن ئەسپرین زۆر ئەخوا هیچ حاڵەتێکیشی نییە پێویستی بەوە بێ ئەسپرین بخوا خوا نەخواستە تووشی ڕووداوێکە بێت ئەبینین کێشەی خوێنبەربوونی هەیە پزیشکەکان کێشەیان بۆ دروستە بێ لە کاتی چارەسەرا بۆی بەڵێ لەبەرئەوە ئەمە یەکێکە لەو دەرمانانەی بە ڕاوێژی پزیشکی پسپۆڕ نەک دەرمانساز ئەبێ وەربگیرێت. باشە دکتۆر ئەم ڕوونکردنەوانەی کە ئێستا دات. بەڵێ. بە گشتی چەندێ گرنگە کە نەخۆش، خەڵک ڕووەکاتە دەرمانخانەکان، ئەوەی کە لەوێ بەرپرسە لە فرۆشتنی دەرمانەکە ئەم ڕێنمایانەی پێ بدا، بە دیاریکراوی لە حەبێکی وەکو ئەسپرین کە ئەو زیان و لێکەوتانەی کە باست کرد گەر لە ژێر ڕەچەتەی دکتۆرا نەبێ کۆمەڵێ گرفتی هەیە. تا چەندێ گرنگە ئەم ڕێنمایانە بدرێن بەو کەسەی کە ئەیکڕێ بە نەخۆشەکە؟ دکتۆر ئێمە وەکو دەرمانساز ئەوەی لە دەسەڵاتی ئێمەیە لە ڕووی قسەکردنەوە لە ڕووی پێدانی ڕێنماییەوە ئەیکەین بەڕاستی نەک بڵێم ئەیکەین واجبە لەسەرمان ئیشەکەی ئێمەیە ئیشی هیچ کەسێکی تر نیە ئیشی ئێمەیە بێ ئێمە پێی بڵێن ئەم دەرمانە فلانە کاریگەری هەیە بەم جۆرە بەکاری ئەبێ وا بکەیت و وا بکەیت ئەمە لەسەر ئێمەیە بیکەین واجبە بەڵام بە لە دەرمانخانەکانە ڕووبەڕووی شتێکە بینەوە ئێمە خەڵک گوێمان بۆ ناگرێ. پێی ئەڵێم کاک یە بۆلام مەسەلەن دەرمانێکی دژە بەکتریا هەبا ئەڵێم کاکە تۆ نابێ ئەمە ئەوا بەکار بێنی ئەمە پێویستی بە پشکنینە ئەمە بۆ حاڵەتی دیاری کراو بەکارێنرێ دکتۆر بڕیار ئەیا چی بۆ تۆ بەکار بێنرێ ئەڵێ تۆ بمبەرێ خوا گەورەیە یانی تۆ لەسەرتە ڕێنمایەکەی بەڵام کەسەکە گوێو بۆ ناگرێت ئەم گوێ نەگرتنە وای کردووە کە چەنەها هەڵە بەکارهێنان لە دەرمانەکانا ڕووبا لە دەرمانخانەیە نەک هەر بڵێم بۆ دەرمانی دژە بەکتریا بۆ دەرمانی ئازارمان هەیە کوڕە بۆ دەرمانی موزمینەکان خەڵک هەیە لە دەرمانی موزمینە درێژخایەنەکان یە لە خۆیەوانێ ڕێژەی دەرمانەکەی ئەگۆڕێ ئەڵێم بۆ ناڕۆیتەوە بۆ لای دکتۆر ئەڵێ نا پێویست ناکا خۆم ئەزانم خۆم ئەگەر کەمتر وەربگرم یان زۆرتر وەربگرم حاڵەتەکەم باشە بێت ئیتر ئەم حاڵتە یعنی ناڵێم ئەوەی لەسەر دەرمانسازە بەڕاستی ئێمە ئەیکەین ئیتر ئەوەی تریش هیوادارم خەڵک یعنی گوێمان بۆ بگرێت چونکە بەڕاستی ئێمە هەوڵمان ناوە چەند ساڵێک خوێنومانە زانیاریمان بە تەواوەتی لەسەر دەرمانەکان وەرگرتووە بۆی بتوانین باشترین پێشکەشی خەڵک بکەین. ڕێنمایی بەن بە خەڵکی. بەڵێ. باشە دکتۆرە با بێینە سەر بوارێکی تر کە ئەویش بواری قژ و پێستە بە تایبەتی قژ لە ئێستایا کۆمەڵێک کەس هەیە بە دەست گیروگرفتی قژ ڕووتانەوە ئەناڵێنن ڕاستە. جا کۆمەڵێک دەرمان هەیە یاخود کۆمەڵێک سپرا و کرێم و زەیت و لەو بابەتە کە بۆ ئەم مەبەستە لە هەم لە دەرمانخانەکان و هەم زۆر کات لە شوێنی کەش ئەفرۆشرێ بە نموونە مینۆکسیدیلمان هەیە ئەمانە تا چ تا چ ڕادەیەک بڵێین کاریگەریان هەیە و شێوازی کاریگەریەکەشی چۆنە؟ ئایا ڕاستەوخۆ توانێ قژ لە ڕووتانەوە بوەستێنێ یاخود دەتوانێت قژ بێنێتەوە لە کاتێکا کە ڕووتابێتەوە؟ زۆر باشە دکتۆر پێم خۆش بوو پرسیارەو کرد حەزەکەم هەڵە تێگەشتنێک هەیە خەڵک لێی تێبگات ئێستا ئەتوانم بڵێم وەکو بازرگانیەکی لێ هاتووە مەجموعەی ڤیتامین ئەهێنن بۆ ئەوەی قژت دووبارە دروست بێتەوە قژت درێژ بێتەوە قژت پڕ بێتەوە ئەم شتە ڕاست نییە تاکە دوو دەرمان کە ڕێکخراوی FDA باشە approve ی کردووە بۆ ئەوەی بڵێن سەلماندوێتی بۆ ئەوەی کە ئیش بکا لەسەر هەڵوەرینی قژ تەنها دوو دەرمانە مینۆکسیدل لەگەڵ فیناستیرایدمان هەیە باشە هەردووکیشیان ئەم دوو دەرمانە خۆیان ئیشە سەرەکیەکەیان بۆ هەڵوەرینی قژ نییە، بەڵکو سەر بە کۆمەڵە دەرمانێکی ترن بۆ حاڵەتێکی تر بەکارئەهێنرێ بەڵام کاریگەری هەیە لەسەر هەڵوەرینی قژ. مینۆکسیدل لە ئافرەتان و لە پیاوانە بە سپرەی بەکارئەهێنرێ ڕێژەی 2% 5% ی هەیە، فیناسترایدەکە تەنها لە پیاوانە. ئەو هەڵەیەشمان دیوە کە ئافرەت بەکاری هێناوە بەڵام FDA تەنها لە پیاوانە ئەم دەرمانەی approve کردووە. کاریگەریەکەشیان ناڕاستەوخۆیە چی ئەکا؟ مینۆکسیدل سوڕی خوێن چالاک ئەکا لە لای سەلکە مووەکان باشە ئەمەش وا ئەکا ئەو phase ەی کە ناوی anagen ە درێژترین phase ی سوڕی قژە درێژ ئەکاتەوە بۆ نمونە خۆی تەمەنی چەند ساڵێکە چەند ساڵێکی تری ئەیاتێ واتە قژ دروست ناکاتەوە تەنها ئەیهێڵێتەوە. بۆ دروستکردنەوەی قژ ئەڵێ بە ڕێژەیەکی زۆر زۆر کەم یانی FDA ئەڵێ توانم بڵێم چەند تاڵێک لەبەرئ ئەوە نیە بڵێی دووبارە دروستێکاتەوە خۆ ئەگەر یەکێک مەسەلەن بە تەواوەتی ساف بووبێ سەرەکە و قژەکە ڕۆشتبێت بێجگە لە حاڵەتی دەردەڕێوی ئەگەر بۆ نمونە هەڵوەرینی قژ خۆی بێت ئەوە لەو حاڵەتەیا بە هیچ نەوعێک نایهێنێتەوانێ. Finasteride ەکەش ئەوەیە هەڵوەرینی قژەکە و بۆ خاوەکاتەوە لە پیاوانە. باشە دکتۆر زۆر جار کۆمەڵێ بابەت هەن لە دەرمانخانەکان نافرۆشرێن بەڵام جۆرێ لە بازرگانیان پێوەکرێ یەکێ لەو بابەتانە بابەتی چارەسەری قەڵەوی و هەروەها بابەتی هێنانەوەی قژ و چارەسەری قژیش یەکێکی ترە لەوانە و گیادەرمانەکانیش لەولاوە ئەیکەم بە دوو بڕگەی جیاواز سەرەتا ئەچینە لای ئەو دوکانانەی یاخود ئەو shop ە online انەی کە بوون بە سەنتەرێک بۆ فرۆشتنی ئەم بابەتانە وەکو باسم کرد بابەتی کێشداگرتن تا چەندێک گرنگە خەڵک زانیاری هەبێ و لە خۆیەوە ئەمانە بەکار نەیەنێ واتە کاتێک کە جۆرێ لە قاوە یاخود دەرمانی ناوەنێن ئەوان کە بەکاری ئەهێنن و بەبێ ڕەچەی دکتۆر زیان و لێکەوتەکانی چین ئەمانە؟ دکتۆر گیان ئاساییە پرسیارێ بکەم لە دەرمانخانەکەتان؟ فەرموو. هیچ دەرمانێکتان لایە sticker ێکی پێوە بێ بەس بتوانم ڕوونی کەمەوە لەسەری بۆ خەڵک؟ بفەرموو حەزەکەی چین لای ئاساییە؟ دەرمانخانەکە فەرموو. دەرمانێک بدۆزینەوانێ بە نمونە با ئەم دەرمانە وەربگرین. باش. سەیرکەن دکتۆر دەرمانی دابەزاندنی کێش یاخود سەرخستنی کێش هەردووکی هەمان شت هەیە لە page ە online ەکانا زۆر ئەبینم ئەفرۆشرێ ئێستا تەنانەت قاوەی دابەزاندنی کێش و چای دابەزاندنی کێش و سەرخستنی کێش هەیە. بەڵێ. ئێمە شتێک هەیە حەزەکەم خەڵک بزانن ئەم sticker ە کە دروست کراوە ئەوە بۆ ئەو دەرمانانەیە کە quality control ی کوردستان ڕێگەی پیاوە داخڵ ببێ. ئەگەر دەرمانێک sticker ی quality control وەزارەتی تەندروستی پێوە نەبوو تکایە بەکاری مەهێنن بە هیچ جۆرێ بەکار نەیە. نە کێش سەرەخا نە دایابەزێنە بگرە کاریگەری لاوەکی زۆر خراپ لەسەر گورچیلە و جگەری ئەو کەسە دروست ئەکات واتە زیانی زۆرترە. زۆر زۆر چونکە ئەو دەرمانانە ئەگەر بە شێوەی حەب و کەپسول و ئەوانە بێ پاککردنەوەی لە جەستەیا لە ڕێگەی جگەرەوەیە و ئەگەر بە شێوەی نازانم ئێستا شەربەتە چایە قاوە ئەنواع و ئەشکاڵ شتیان هێناوە بەڕاستی دای ئەنێن لە ڕێگەی گورچیلەوە پا ئەکرێتەوە زین چی کاریگەریەکی خراپ لەسەر ئەم دوو ئەندامە سەرەکی جەستەی ئەم کەسە دروست دەکا لەوانەیە بیدایە دەستی پێ نەکەی بەڵام لە پڕ بینێ ئازارێکی زۆری بۆ دروست دەبێ هۆکارەکەشی ئەوەیە ئەڵێ من عەیبم نیە هیچم نەکردوە بەس ڕۆشتی شتێکە بەکار هێناوە کە نازانی ئەسڵی چیە لە کوێوە هاتووە لەبەرئەوە بە هیچ نەوعێک تەنانەت هی قژیش پێتەڵێم لە دنیای تەنها ئەم دوو دەرمانە باوەڕ پێکراوە مەوزوعی ڤیتامینەکان، ڤیتامینەکان کاریگەریان هەیە بۆ قژ، ئەوانەی کە لە دەرمانخانە هەیە و کە sticker ی هەیە و کە بە ڕێگەیەکی ڕەسمی داخڵی کوردستان بووە باشە، بەڵام چۆن ئەگەر کەسەکە نەقسی ئەو ڤیتامینەی هەبێ ئینجا کاریگەری هەیە بە بایەتینیشەوە کە زۆرینەی خەڵک بۆ هەڵوەرینی قژ بەکاری ئەهێنێ چونکە بایەتین تەنها ڤیتامینێکە بەشدارە لە دروستکردنی کیراتینە کیراتینیش پرۆتینی سەرەکیە لە قژ و پێستا بۆیە تەنها وەکو supportive ێک ئیش ئەکا یانی یارمەتی قژەکە ئەیا بە بەهێزی بمێنێتەوە ئەوە نیە بیگەڕێنێتەوە لەبەرئەوە بۆ ئەو پرسیارەی تۆ تەنها جوابەکەم ئەوەیە هەر شتێک sticker ی نەبوو لە دەرمانخانەوە دەرنەچوو باوەڕپێکراو نیە کەواتە گرنگە ئەو sticker ەی پێوە بێت و لەژێر چاودێری حکومەتی هەرێمی کوردستان هات. بە دڵنیاییەوە. باشە چاوم چۆ سەر شتێکی تر ئەمەش یەکێکی ترە لەو بابەتانەی کە زۆر بەکاریەت ئەمەی جەلی میلاتۆنین و ئەوەی کە بۆ بابەتی خەو لێکەوتن و ئەمانە بەکاریێ جا چونکە زۆر جار شکڵ و شێوەی زۆر جوانە لە جەلی و لە خواردن و شیرینی ئەوانە ئەچێ دایک و باوکان هەن ینی بەبێ ئەوەی کە بزانن گرفتی چیە زۆر ئەدەن بە منداڵەکانیان یا زۆر جار منداڵەکانیان نەیانزانیوە بەکاری ئەهێنن ئەمە گرفتی چیە؟ بە نسبەت میلاتۆنینەوانە یەک شتی تر زیاد بکەم دکتۆر ئێستا لە هەنێ دەرمانخانە دیومە تاق و تەرا هەمووینە بە دانەش تەنانەت ئەیفرۆشن. دانە دانە واتە؟ بە دانە دانە بەڵێ لە جەلی مناڵا بە تایبەتی لە بری تۆزێ نرخی گرانە. میلاتۆنین لە گەورەیا ئاساییە کەسێک بەکاری ئەهێنێ ئەیەوێ خەوی ڕێک کاتەوە پێویستی بە شتێکە یارمەتی با خەوی ڕێک بکاتەوە بیخۆ ئاساییە هیچ کێشەیەکی نییە بەڵێ ئەتوانێ ئەمڕۆ دەنکێ بخوا دوای هەفتەیە دەنکێکی تر بخوا باشە کاتی پێویست بەکاری ئەهێنرێ بەڵام لە مناڵا لەوانەیە لە مناڵیشا بۆ کاتی پێویست بەکار بهێنرێ کێشەمان نییە لەگەڵ ئەوەیا، بەڵام بە سەرپەرشتی پزیشکی پسپۆر. ئەمە شتێک نییە دایکان و باوکان هەر ئاوا عەتیادی بیخەنە بەردەستی مناڵەکانیان و بیخۆن و فعلەن تامی خۆشە، شکڵی جوانە، ئیتر مناڵ حەزی لە جەلییە بە شێوەیەک دروست کراوە کە مناڵ حەزەکا بەکاری بێنێ، ئەمە کاریگەری لاوەکی لەسەر خەوی مناڵەکە دروست دەکا، لەوانەیە تۆ ئەمشەو بیخەوێنی یان بەداخەوە. دانیشتنی هەیە دایک و باوکەکە دەعواتێکیان هەیە شتێکیان هەیە ئەڵێ حەزەکەم مناڵەکەم بخەوێنم دوانسانێ لە میلاتۆنینەکەی ئایەتە نە ئەمە خراپە یەکێکە لەو دەرمانانەی لە مناڵا ئەبێ بە ڕاوێژی پزیشکی پسپۆڕ بەکار بهێنرێت چونکە زەڕوور نییە ڕێگەی تر زۆرە مناڵ جارێ تازە لە گەشەی خۆیایەتی هیچ کێشەیەکی لە هۆرمۆناتی خەویان نییە تا تۆ بێی میلاتۆنینی بێیتێ و بەدەستی خۆت بۆی تێک بێی بۆی خراپ بکەیت. کەواتە دکتۆر زەڕورە پێش ئەوەی کە ئەم حەبەش بدرێ بە هەر کەسێک بە تایبەتی مناڵ پێش ئەوە بێ پشکنین بکرێت تاوەکو بزانرێت کە ئایا ئاستی هۆرمۆنی میلاتۆنین لە مێشکیا چەنێک ئەڕژێ ئنجا دواتر پێی بدرێ؟ نا بە نسبەت پشکنینەکەوانێ بۆ میلاتۆنین پشکنین نا بەڵام دکتۆر ئەبێ تێبگا بزانێ حاڵەتەکەی چیە ئەم مناڵە بۆ کەم خەوە. لەوانەیە کێشەیەکی تەندروستی هەبێت و دایک و باوکەکە پێیان نەزانیبێ. تۆ ئەو کاتە ئەبێ کێشە تەندروستیەکە حل بکەی نەک میلاتۆنینی بیتێ بەس بۆی ئەو دەقەیە بیخەوێنی. زۆر باشە کەواتە باشە ئەچمە لای بابەتی گیادەرمانەکان. بەڵێ. بابەتی گیادەرمانەکان ئێمە لە سەرەتای باسی ئەومان کرد خودی دەرمان خۆی لە گیادەرمانەوە دروست بووە دواتر هەتا تاقیگە و واتە وای لێ هاتووە لە گیادەرمان تێکەڵ کراوە بۆ دەرمانێکی دیاریکراو بەڵام ئێستا زۆر جار بینین خەڵکانێک دووبارە گەڕێنەوە بۆ گیادەرمان باشە ئایا ئەم گیادەرمانانە هەروا بەکاربێن ئاساییە زیان و لێکەوتەی خۆیانیان نییە ئەوانیش؟ نا نابێ بە هیچ جۆرێک تەبعەن گیا دەرمان یەکێکە لە ئەو بەشەی کە ئێمە بە بەشی سەرەکی خۆمانی ئەزانین، بە بەشی سەرەکی ناو دەرمانخانە و دەرمانسازی ئەزانین، بەڵام چۆن مادەیەکی کیمیایی پێویستی بەوەیە ڕێژەکەی دیاری بکرێت، لە فڵانە ڕێژەیا ئەم ئیشەت بۆ ئەکا، لەو ڕێژەیە خراپە، لەم ڕێژەیە باشتر ئیشە بۆ ئەکا، یانی قوەتەکەی قەزدم، هێزی دەرمانەکە، لە گیادەرمانیشا بە هەمان شێوەیە. چۆن ژەهراوی بوون بە دەرمانێک دروست ئەبێ، بە گیادەرمانیش دروست ئەبێ ئەگەر زیاد لەو ڕێژەی خۆی بکرێ. بۆیە گیادەرمان ئەبێ کەسی شارەزا ئامادەی بکات و ئێستا بە خۆشحاڵیەوە یانی زۆربەی ئەتوانم بڵێم گیادەرمانەکان بە supplement لە دەرمانخانەکانا بە ڕێژەی مەزبوت هەمووی بەردەستە یانی کەم گیادەرمان هەیە ئەتوانم بڵێم نەبێت بە supplement. واتە بەدیلیان هەیە هەموویان زۆربەیان بەدیلیان هەیە. لە دەرمانخانەکانا بەدیلی هەیە ئەوانەشی کە بەدیلی نییە ناڵێم ئەبێ کەسی شارەزا ئیشی لەسەر بکات شتێک نییە بڵێی لە خۆمەوە گیادەرمانێک ئەکڕم و ئەیخۆمەوە بەکاری ئەهێنم ئیسفادەی لێ ئەکەم نا نابێت. باشە دکتۆر من ئەمەوێ بچمە لای پرسیارێکی تر کە زۆر گرنگە بەلامەوە هەندێک دەرمان هەیە لەگەڵ هەندێک خواردنا نابێت بەکار بێنرێ بوونە شیر کۆمەڵێک دەرمان هەیە کە نابێت لەگەڵ شیرا بخورێتەوە چین ئەو دەرمانە و ئایا ڕێنمایی پێویست هەیە لەسەر بۆ هاوڵاتیان کە تاوەکو لەو کێشانە دوور بکەونەوە؟ بەڵێ شیر نەک هەر شیر، بەرهەمەکانی شیر، ماست، پەنیر، هەر شتێ لە شیر دروست بکرێ لەبەرەی دەوڵەمەندن بە کالیسیۆم، باشە ئەم کالیسیۆمە یە یەک ئەگرێ لەگەڵ ماددە چالاکەکەی ناو ئەو دەرمانانەی کە ئێستا پێت ئەڵێم باشە چی ئەکا ئەوە نیە بڵێم کاریگەری خراپی بۆ دروست ئەکا بەڵام هەڵمژینی کەم ئەکاتەوە و بە سەرەتا با بە دژەبەکتریاکان دەست پێ بکەم دوو کۆمەڵەی دژەبەکتریاکانمان هەیە ناوی کۆمەڵەکان تێتراسایکلین و فلۆرۆکوینۆلۆنەکانن باشە ئەتوان بڵێم ئەوەی کە خەڵک ئەیناسێ دۆکسیسایکلین لیڤۆفلۆکساسین سیپرۆفلۆکساسین باشە تێتراسایکلین خۆی ئەمانە FDA بە لێکۆڵینەوە سەلماندوێتی کە بە ڕێژەی لە سایە 50 زیاتر هەڵمژینی کەمەکاتەوە ئێتۆ دەرمانێک لە سایە 50 زیاتری هەڵنەمژرێ لە جەستەدا حساب کە هەر هیچ کاریگەریەک لەسەر جەستەی تۆ دروست ناکا ئەمە بە نسبەت دژە بەکتریاکانەوە بەڵام ئەم ڕێنماییە لەسەر دەرمانسازە لە کاتی سەرفکردنی دەرمانەکەیا لەسەر پاکەتەکە تەنانەت بە نووسین بینوسێ بۆ کەسەکە چونکە بیریان ئەچێتەوە باشە دوای ئەوە چیمان هەیە مەجموعەیە ڤیتامینمان هەیە کانزاکانمان هەیە ئاسن خەڵک لەوانەیە وابزانێ ئاسن بەزە بە لەگەڵ چایان نەخورێ بەس ئاسن ئەوەنەی بە شیرەکە کاریگەری دروستەکە بە چاکە دروستی ناکات، زینکمان هەیە، مەگنسیۆم بە هەمان شێوە. یەکێک لە دەرمانە زۆر باوەکانی نەخۆشانی درێژخایەن لیڤۆثایرۆکسینە کە بۆ غوددە بەکارئەهێنرێ، ئەوەش بە هەمان شێوە نابێ. ئەوانەی کە غوددەی تەمەڵیان. بەڵێ نابێ لەگەڵ شیرا بەکاربهێنرێت چونکە کاریگەریەکەی کەمەکاتەوە باشە باسی زینکت کرد دکتۆر با هەر لەسەر زینک بمێنینەوە. زینک بە گشتی چۆن بخورێ باشە بەکارهێنانی چونکە یەکێکە لە دەرمانە زۆر باوەکان. زینک لەبەرئەوەی لە چەوریدا تواوەیە. ڕێنمایی خەڵکەکەین کە لە دوای ژەمە خواردنێکی باش بیخوا، ناڵێم خواردنی چەوری خراپ بخۆن، بەڵام هیچ نەبێ با خواردنەکەتان چەوری سوودبەخشی تیابێ، دائیمەن بۆ ئەو دەرمانانەی وەکو زینک و مەسەلەن ڤایتامین دیش عەینەن شتە، پێیان ئەڵێین 5 گرام چەوری سوودبەخشی لەگەڵا بخۆی، ئەڤۆکاتۆیەک بێ یان شتێکی تری سوودبەخش بێ بۆی هەڵمژینی بەرز بکاتەوانێ. باشە دکتۆر شێوازی هەڵگرتنی دەرمانەکان ئەوەی کە باو و خەڵک بە گشتی لە ناو سەلاجەیە دەرمان هەڵەگیرێ تا چەنێ ڕاستە ئەمە یاخود دەرمان هەیە لە سەلاجەیە جێی نەبێتەوە پێویست پێ کە لە شوێنی گەرما هەڵبگیرێ چۆنە ئەم بابەتە؟ دەرمان بە گشتی ئەبێ لە شوێنێکی سارد و وشکا بێت شێی نەبێت خەڵکم واتە پلەی دیوە ئەبێ لە نزیکی چەنا بێ پلەی گەرمی؟ لە 15 بۆ 25 ڕێژە دیاری کراوەکەی بە دیاریکراوی 15 بۆ 25 باشە بەڵام دەرمان هەیە لەسەری نووسراوە. ئەمە بە گشتی ئێمە قسە ئەکەین 15 بۆ 25 دەرمانمان هەیە لەسەری نووسراوە بەپێی ئەو دیاریکراوی کە بۆی کراوە هەڵی ئەگریت دەرمانیشمان هەیە گۆڕ هەڵگرتنەکەی ئەگۆڕێ بۆ نمونە ئۆزمپیکمان هەیە دەرزی دابەزاندنی کێش لەوانەیە زۆرێک لە خەڵک نەیزانێ ئەڵێ پێش ئەوەی بیکەیتەوە دەرمانەکە ئەبێ لە پلەی دوو بۆ هەشتا بێت باشە دوای ئەوەی کە دەرمانەکە کرایەوانێ ئاساییە لە room temperature لە پلەی گەرمی ژوورا دایبنیت هیچ کێشەیەکی نابێت بەڵام بە مەرجێ ژوورەکە زۆر گەرم نەبێت بەڵام وەکو هەڵگرتنی دەرمان لە شوێنی گەرما نا بە هیچ جۆرێک لە بری لەوانەیە کارلێکێکی کیمیایی لە دەرمانەکە ڕووبا و کاریگەریەکەی کەمەکاتەوە یان بەرەو خراپتری باشە دکتۆرە بابەتێکی ترمان هەیە کە لەناو خەڵکا زۆر باوە بابەتی خواردنی دەرمان. لە پێش نان خواردن و لە دوای نان خواردن. ئەمە بۆمان ڕوون کەرەوە هۆکارەکەی چیە؟ ئایا بۆچی هەنێک دەرمان گرنگە کە دوای نان خواردن بخورێ و هەندێکی پێش نان خواردن؟ دەرمانمان هەیە وەکو تۆزێ پێش ئێستا وتم پێویستی بە ناوەندی چەورە ئەبێ لە ناوەندی چەورا وەربگیرێت، دەرمانمان هەیە پێویستی بە ناوەندی ترشە بۆ ئەوەی بە تەواوەتی بتوێتەوە و کاریگەری بکا و گەدەش بە گشتی ناوەندێکی ترشە زۆربەی کات بۆیە باشتر وایە لەسەر گەدەی بەتاڵ وەربگیرێت و دەرمان هەیە بەهۆی خۆراکەوە کاریگەریەکەی لەدەست ئەیات. بۆیە ئێمە بە کەسەکە ئەڵێین با گەدە و بەتاڵ بێ، ئەگەر زانیمان مەسەلەن کەسەکە هەراسانیەکی بۆ دروست ئەبێ لە کاتی وەرگرتنی ئەم دەرمانە، ڕێنمایی ئەکەین کە خواردنێکی بەسیت، سێوێک، پارچەیە میوەی بەسیت بخوات و دوای دە دەقە چارەکێک ئینجا دەرمانەکە بخوا بۆ ئەوی زۆر هەست بەو هەراسانیە نەکات. باشە دکتۆر ئەم بابەتەمان هەیە زۆر جار. لەتکردنی دەرمان، خەڵکانێک هەن لای خۆمان حەبەکە بە دەست لەتەکا واتە ئەیکاتە دوو کەرتەوە، ئەم بابەتی لەتکردنی دەرمانە ئەوە چۆن بەکاریەت و بە گشتی ئەگەر ڕێنماییەکمان پێ ببەخشی؟ بە گشتی لەتکردنی دەرمان بۆ هەموو دەرمانێک نییە، ئێستا خۆشبەختانە زۆربەی ئەو دەرمانانەی کە لەت ئەکرێ score line ی هەیە، خەتێکە بۆ ئەوەی ڕێنمایی کەسەکە بکا کە لێرەوە تۆ ئەم دەرمانە لەت بکە، باشە ئەگەر نەیبێت. دەست پێ پیشان بدرێ. ئێستا پاراسیتامۆڵ. ئەمە نمونەیەکی باشە لە لامانە. لای خۆت هەیە باشتر. ئەم نمونەیەم هەیە باشە بەس با نمونەیەکی تریش بدۆزینەوە ئەمە. واتە تۆڵی بە دەست لەتکردنی باش نییە کەواتە بە گشتی. بە هیچ جۆرێک خەڵکم دیوە بە پشتی کەوچکی چێشت ئەیکات. ئەوەش هەیە. ئەوەم دیوە لە ڤیدیۆیا زۆر ئەو شتەم دیوە لە social media بڵاویان کردۆتەوە ئەوە زۆر غەڵەتە. ئەگەر هاتوو ئەم حەبە یەک دەنکی لێ دەرەکەم. حەبەکە ئێستا ئەمە هەر بە شکڵەکە دیارە لەمعەیەکی هەیە coated ە ئەمە واتە ڕووپۆش کراوە لەبەر داپۆشینی تامەکەی و بۆی کەسەکە بە ئاسانتر بتوانێت بیخوا حەبەکە ئەم جۆرانە پێویست ناکە کەرتی بکەیت کە کەرتێکی تۆ ئەو ئیشەی کە کۆمپانیای وەبەرهێنەرەکە بۆی کردووی لێی تێکەی باشە حەبمان هەیە dose ەکەی دیاریکراوە لە کاتێکی دیاریکراوە بڵاو بێتەوانێ sustained release مان هەیە extended release مان هەیە ئەمان ئەم دەستەواژانە ببورن کە بە ئینگلیزی ئێڵێم بەس بەپێی علمەکەی ئێمە بە ئینگلیزی دانراوە دەرمانەکە پێویستە مەسەلەن لە 24 سەعاتا بڵاو بێتەوە لە جەستەیە تۆ بە هیچ جۆرێک نابێت تێکی بێی بیشکێنی کە شکانە هەمووی بە یەک جارە خەیتە مەعیدەتەوانێ هەمووی بە یەک جار لە جەستەتا بڵاوە بێتەوانێ خەڵک هەبوو ئەڵێ من حەبم پێ قوت نادرێ مەجبورم دەرمانەکە ورد بکەم ئەی تۆ کاریگەری ئەم دەرمانە بە تەواوەتی تێکەی کە وردی ئەکەی تۆ هەر بە وردکراوی تاو حازر بزرێکی خەیتە ناو جەستەی خۆتەوانێ باشە بەڵام ئەوانەی کە ئاساییە بشکێنرێ ئێستا نمونەیەکی وام لەبەردەستا نەبوو یەک خەت لە ناوەڕاستیا کراوە یان هەیە زائیدێکی بۆ کراوە تا ئەتوانی بە ڕوبعیش ئەم دەرمانە وەربگری و هەشە بۆی نەکراوە هەر حەبەکە سادەیە بەڵام لەسەر پاکەتەکەی مەجموعەیە مستەڵەح هەیە نەنووسراوە ئەوانەی کە تۆزە پێشە سەباسم کرد گەر نەنووسرابێت ئەتوانی ئەو وەرەقەی کە لەناو پاکەتەکەشا هەیە بۆ دڵنیایی خۆت بیخوێنیتەوانە ئەتیادیەکە بیشکێنی هەرچەنە ئەم زانیاریە لەسەر دەرمانسازە پێشکەشی بکات باشە بەڵام ئەگەر کەسێک خۆی حەزی کرد مەسەلەن زانیاری زیاتر لەسەر دەرمانەکەی وەربگرێ ئەتوانێ ئەو بخوێنێتەوە بەڵام لە سنووری ئێمەیە واجبە لەسەر ئێمە کە بە کەسەکە بڵێن ئەم حەبە لەت بکە یان لەتی مەکە و هۆکارەکەشی چیە بۆ نابێ بیکات. باش زۆر باشە دکتۆرە یەک پرسیاری تر بە نسبەت شروبی ئیلتیهابی مناڵەوە با بێمە سەر ئەو بابەتە بەڵێ. ئایا ڕێنمایی چیە بۆ دایک و باوکان ئایا لە چ کاتێکا باشە کە بەکاری بێنن وە ماوەی بەکارهێنانەکەی ئەبێ چەند بێت؟ شروبی ئیلتیهاب سەڵاحەتەکەی لای پزیشکی پسپۆڕە بەڕاستی لەسەر ئێمە نییە یانی بەڕاستی من بە هیچ نەوعێ لەگەڵ ئەوەیان نیم مناڵێک تەمەنی ساڵێکە دوو ساڵە ئەم شروبەی بۆ سەرف بکرێت بیدرێتێ بۆ پەتایەکی وەرزی کە تۆ وەکو دەرمانسازێک دڵنیانی ئایا ئەم پەتایە هۆکارەکەی بەکتریایە یان ڤایرۆسە خۆ ئەگەر ڤایرۆس بێت تۆ ئەمەی بیتێ هیچی بۆ ناکەیت لە حاڵەتێکا کە دکتۆر بۆی ئەنووسێت دکتۆر دوای پشکنین بڕیار ئەیا کە چی جۆرە دژە بەکتریایە بۆ ئەم مناڵە گونجاوە. کەواتە ئەگەر هۆکارەکەی ڤایرۆس بێ هیچ سوودێکی نییە ئەوە بە گشتی. هیچ سوودێکی نییە لە هەنێ حاڵەتا نەبێ کە زۆر قورسە پەتاکە. بە ئەو دەرمانانەی کە دەرمانی ئاسایی پێ ئەوترێ بۆ پەتا کۆنترۆڵ ناکرێت دکتۆرەکە بۆ کەمکردنەوەی نیشانە بەکتیریەکان ئەو نیشانی هەوکردنەکان باشە ئەینوسێ بۆ هەنێ مناڵ بەڵام لە هەموو حاڵەتێکانیە تەنانەت ئێستا پزیشکی پسپۆرەکانیش دژی ئەوەن کە بەردەوام ئەم دژە بەکتریایە بەکاربێنرێت چونکە ئەم مناڵە تۆ لە ئێستاوە دژە بەکتریای ئەیتە دوو ڕۆژی تر گەورە ئەبێت توشی هەوکردنێکی قورس ئەبێت توشی بەکتریایەکی قورس ئەبێت بەچی حەلی ئەکەی بەرگری جەستەی بەرگری دژی بەکتریاکە پەیا کردووە دژە بەکتریاکە کە ئەچێتە ناوانە هیچ ئیسفادەیەکی لێ ناکات ئەنی بەڕاستی من ئەمە بە گوناح ئەزانم ئەمە بە تاوانی ئەزانم کە ئەکرێ بەرامبەر بە مناڵ ئینجا دایکان و باوکان فێربوون یان ئەڵێن ئەو شروبی شلیکەکەم بەرە. ئەوە ئەو ئێمە بەوە ڕاهاتوین لە دەرمانخانەیان بەڕاستی و ڕێنمایشی ئەکەین ئەڵێن مەی بە بەکاری مەهێنە نابێ بۆ مناڵەکە بەس ئیتر ئەگەر من وەکو دەرمانخانەیەک بۆی سەرف نەکەم لەوانەیە لە شوێنێکی ترەوە بتوانێت دەستی بکەوێت. واتە هەر لە کۆتاییا دەستی ئەکەوێت و بەکاری. دەستی ئەکەوێت بە دڵنیایەوە چونکە ئێستا بەداخەوە ئەتوانم بڵێم لە هەنێک شوێنیشا کە نۆرینگە هەموو دەرمانێک ناتوانێت سەرف بکا مەسەلەن لەوانەیە بتوانێت دژە بەکتریایەکی دەست بکەوێت لێ. ئەم قسەیە بەس بۆ مناڵ نیە بۆ گەورەشە یانی حەتە گەورەکانیش حەبە سێدەنکیەکە یانی ماشەڵا لە دوای کۆرۆناکەوە بووە بە نوقڵ. هەرچی ئەڵێ حەبە سێدەنکیەکەم بەرە من قوڕگم بەس بەوە باشە بێت وانیە تۆ یانی تۆ کەسێکی گەورەی بەرگری جەستە و کاملە جەستەی خۆ دەتوانێت پارێزگاری لە جەستەی تۆ بکا ئەتوانی مەسەلەن تاو هەیە پاراستۆڵێکە خۆی لوتی گیراوە ئاو خوێی بە قەترە هەیە بەکاری ئەهێنی یانی دەرمانی تر زۆرە جێگرەوەی دژە بەکتریایە بۆ تۆ بۆیە ئەگەر پێویستی بە دژە بەکتریا بێ ئەو پێویستە سەردانی پزیشکی پسپۆڕ بکەی دیارە تۆ کێشەیەکی ترت هەیە بۆیە پێویستی پێیەتی. باشە دکتۆرە لە کوێ هەڵبگیرێ ئەمە باشترێکە لە سەلاجەیا دابنرێ یاخود لە کوێیا بەتایبەتی کاتێک کە بڵێین چارەخوازان ئەیکڕن و لەناو ماڵا دایانێن؟ بە نیسبەت شروبی دژە بەکتریاکانەوە زۆربەیان لەبەرەوەی گیراون خۆت کە ئەیکڕی ئەیگریتەوانێ تاوەکو حەو ڕۆژ maximum زۆر زۆر بڕوا تا دوانزە ڕۆژ 14 ڕۆژ هەرچەنە بەشی ئەوەنە ناکا dose ەکەی باشە ئەو ڕێژەی کە تیایەتی کە هەڵیشە پچڕی و گرتەوانێ لەناو سەلاجەیا ئەبێ هەڵبگیرێ شوێنەکە وشک و سارد بێ چونکە شێ دەرمان تێکە جا بۆ شروب بێ بۆ حەب بێ بۆ هەر شتێکی تر بێت باشتر وایە لە شوێنی ساردا هەڵبگیرێت. باشە دکتۆر ئەم بابەتانەی کە تۆزن و ئەگیرێنەوە بەگشتی ئەمانە چۆنن؟ لە چیا بگیرێنەوە وە لە چ بڕێکی ئاوا بگیرێن و چۆنە ڕێنمایی ئەمانە چۆنن؟ دکتۆر ئەمەش لە لای ئێمە بووە بە تۆزی سەرێشەکە هێتە ژوورەوە ئەڵێ تۆزی سەرێشەکەم بەرە ئەم دەرمانە ئازارشکێنێکی زۆر بەقەوەتە زۆر لە پاراستۆڵ بەقەوەترە واتە بەهێزترە لە پاراستۆڵ بەهێزترە بەڵێ ئەمەشیان بە هەمان شێوە ینی ئەم دوانە دوانی جیاوازن دوو مادەی چالاکی جیاوازی تیا بەڕاستی ئەمە حاڵەتێکی زۆر بەقەوەتی ئازارە هەبێ قەینا ئەمە بخۆی ئەی من خۆم پزیشکی دەرمانساز نیم بەخوا تەسەور ئەکەم لە هەموو ژیانما جارێک دوو جار ئەگەر خواردبێتمە واتە لێی بە دووری. ئەمنە لێی بە دوورم. باشە دکتۆرە هەیە لە ڕۆژێکا دوو جاری خوات ئەمە زیانەکەی چیە کاتێک ئاوا زۆر بەکار دێنیت؟ خۆی بەکارهێنانەکەی 12 سەعات جارێکە باشە بەڵام ئەمە بۆ حاڵەتێک ئەگەر کەسەکە شتێک هەبێ لە جەستەیا پێویستی بەمە بێ. بارێک هەبێ، ناڕێکییەک هەبێ، نەخۆشییەک هەبێ لە جەستەیا پێویستی بەوە بێ ئەمە وەربگرێ. ئەی ئەگەر زیاتر بەکار بەڵام بێ تۆ لە یەی بۆ ڕێژەکە؟ سەرئێشەیەک ئەمە ڕۆژی دوو جار سێ جار وەری بەڵێ. ئەگری ئەمە ئەمە نابێت ئەمە لە هیچ قانوونێکی ئێمەیا ئەم شتە مەعقوول نییە نابێت. بەڕاستی بەداخەوەم کە خەڵک ئەوەنە ئەیخوا لەبری کاریگەری لاوەکی زۆر خراپ دروست دەکا بە تایبەت لەسەر گورچیلەکان ئێمە کێشەکەمان بۆ مەوزوعی گورچیلەیە لە ئازارشکێنەکانە هەموو ئازارشکێنەکان بە شێوەیەکی گشتی کاریگەری لەسەر گورچیلە ئەکەن و ئەگەر هەر خواردیشتان یانی با پەرداخێک ئاوی پڕ ئەمەی تیا بگرنەوە ئەمە ئەوە نیە یەک قوم ئاو بینیومە بە چاوی خۆم دیومە یەک قوم ئاو لە دەبە ئاوەکە ئەوەنە ئەیهێڵنەوە دەرمانەکەی تێکەن نەتواوەتەوە یانی دەرمانەکە دەنکۆڵەکانی ئەبینم ئەیخۆنەوانێ ئەمە خراپە ئەمە تۆ زیان بە مەعیدەت ئەگەیەنی زیان بە گورچیلەت ئەگەیەنی بە جگەرتی ئەگەیەنی لەبەرەوە ئەبێ بە پەرداخی ئاوی کامل و تەواو بخورێتەوانێ. باشە دکتۆر یەکێکی تر لەو بابەتانە بابەتی فەترەی دووگیانیە کاتی دووگیانی کۆمەڵێ دەرمان هەن بێگومان کە لە کاتی دووگیانیە ئەبێ خانم لێی بە دوور بێ بەگشتی ئەو دەرمانانی کە سەلامەتن بخورێن چین لە کاتی دووگیانە ئەمانی کە بەگشتی باس کرا ئەوانی تریش ئەگەر شتێک لە ڕەفەکەشا بێ خۆت بتەوێ باسی دەکەی و ئەوانەش چین کە ئەبێ لێی بە دوور بین. دکتۆر ئەوەی کە لە کاتی دووگیانیە ئاساییە لە کاتی هەبوونی ئازارە پاراستیتۆڵە هەرچەنە بەم دواییانە کێشەیەکی گەورە لەسەر ئەو مەوزوعی پاراستۆڵ و دووگیانەش بڵاو بۆوە لەوانەیە خۆشتان زانیاریتان باشتر بێ مەوزوعی ئۆتیزمەکە بوو بەڵام من ناتوانم هیچ لەسەر ئەوە بڵێم چونکە هەتا ئەم دەقەیە بە ڕەسمی نەسەلمێندراوە ئەم شتە ئایا وایە یان نا یانی هێشتا لێکۆڵینەوەکان لە FDA ەوە بەردەوامە لەسەر ئەم مەوزوعە بۆیە ئەگەر ئازارێکیش هەبوو زۆر زۆر زەرور نەبوو پاراستۆڵەکەش وەرمەگرە ئێمە لەگەڵ ئەوەیا نین ئافرەتی دووگیان هیچ جۆرە دەرمانێک وەربگرێ ئافرەتمان هەیە لە کاتی دووگیانیا تووشی هەستیاری ئەبێ و دەرمانەی کە ئاساییە وەری بگرێت و ئەتوانم بڵێم کەمترین کێشەی بۆ دروستەکا loratadine ە کە ئەمەش ئێمە ئەینێرینەوە لای پزیشکی پسپۆری ژنانەکە ئەو بۆی recommend دەکا ئینجا ئێمە بڕیار ئەین بیەینە. واتە گرنگە پزیشکی پسپۆڕ. زۆر زۆر گرنگە چونکە تۆ نازانی حاڵەتی ئەم ئافرەتە کە دووگیانە کێشەی هەیە کێشەی نیە زۆربەی کات ئافرەتان تووشی خەستبوونەوەی خوێن ئەبن لە کاتی دووگیانیا یان کێشەیان لە وێڵاشا هەیە یان شتێکە ئێمە ئەو risk ە ناتوانین بکەین بەڕاستی لەسەر دەرمانساز نیە ئەو risk ە بکات بۆیە وەکو safety من ئەتوانم بڵێم کێشەی نیە ئەتوانی loratadine وەربگری بەڵام ئەبێ ڕاوێژ لەگەڵ پزیشکی ژنانەکەیا بکات باشە بە نسبەت ڤایتامین سەوانێ ڤیتامین دی ئاساییە ئاسن ئاساییە لەو کەسانەیە کە کەمیان هەیە ئەگەر کەمی نەبوو نابێ لە خۆیەوە بیخوا ئێستا حاڵەتێکی تر هەیە دیاردەیەک هەیە لەناو ئافرەتانا بڵاو بۆتەوانێ دکتۆر لە نۆ مانگی دووگیانەکەیا سەردانی پزیشکی ژنان ناکەن. ئێ تۆ چۆن بڕیار ئەی چی دەرمانێک وەربگریت؟ چۆن بڕیار ئەی چی ڤیتامینێکە کەمە یان چی کێشەیەک هەیە لە یان پشکنینی سکەکەتا؟ کۆرپەلەکەش زۆر گرنگە لەو. زۆر بێگومان بۆ زۆر گرنگە چاودێری بەڕاستی تەندروستی یانی تۆ کۆرپەلەکە. دکتۆرەکە بەپێی پێویست سۆنەرە بۆ دائەنێ پشکنینی خوێنە بۆ دائەنێ تۆ لە کاتی دووگیانییا ئەم مناڵە هەموو ڤیتامیناتی جسمی تۆ ئەبا ئەی جسمی خۆت ئەی تۆ نابێ کاتێک کە مناڵت ئەبێ جسمێکی ساغ و تەندروست و بەهێزت هەبێ بۆیە زۆر گرنگە کە سەردانی دکتۆر بکەن ئەو ڤیتامینەی کە زۆرترین دکتۆرەکان لەگەڵیان توانم بڵێم prenatal ەکانن بە چەنەها شەریکە بەردەستە prenatal ەکان زۆربەی ئافرەتانی دووگیان وەری ئەگرن هەروەها folic acid folic acid تەنانەت پێش دووگیانیش دوسێ مانگ پێش دووگیانی بۆ ئامادەکردنی ئەم ناوسکی ئافرەتەکە بۆ ئامادەکردنی ئاجستی ئافرەتەکە بۆ کاتی دووگیانی زۆر باشە وەربگیرە و گەر کەسێک پلانی دووگیانی هەیە بەڕاستی ئێمە ڕێنمایی ئەکەین پێش ئەوە پشکنینی ڤیتامینەکانە بکە بۆ ئەوەی تۆ پێش ئەوەی دووگیانیەکە بکەی ڕێژەی ڤیتامینەکانە بردبێتە ڕێژەیەکی ئاسایی کە کێشەو بۆ دروست نەبێت لە کاتی دووگیانی. بەڵێ دەستت خۆش بێت دکتۆر و زۆر دڵخۆش بووین کە لەگەڵمانا میوان بووی ئەمڕۆ زۆر سوپاس بۆ زانیاریەکانت و هیوادارین سوودێکی باشمان بە بینەران گەیاندبێ و زۆر زۆر بەخێر بێی. بەهەمان شێوە زۆر سوپاس بۆ ئێوەش. زۆر باشە تۆ فەرموو توانیت ئیسراحەتی خۆت بکەی. دەست خۆش. دەست خۆش بێ و زۆر سوپاس. سوپاس بۆ تۆ. جا خۆشەویستان ئێستا ئەچینە لای بڕگەی هۆشیاری تەندروستی، کۆمەڵێک بابەت هەیە یاخود کۆمەڵێک دەرمان هەیە کە نەک هەر تەنها دەرمان، مەڵهەمێک یاخود کرێمێک کە لەلایەن هاوڵاتیانەوە بەکاریەت و پێویستە کە لەسەر هاوڵاتیان بە شێوازە دروستەکەی بەکاری بێنن تاوەکو کەمترین زیانی لاوەکی لێبکەوێتەوە و هەروەها بە تەواوەتی سوود لە لەو بابەتە ببینین. بە نمونە ئێمە ئەم مەڵهەمی چاوەمان هەیە کە لەلایەن هاوڵاتیانەوە بەکاریەت، بۆیە ئەمڕۆ ئەمەوێ پێتان بڵێم کە شێوازی ڕاست و دروستی بەکارهێنانی ئەم بابەتە چیە و چۆنە تاوەکو بتوانن لە کاتی بەکارهێنانیا سوودی لێ ببین و کەمترین زیانی لاوەکی لێ بکەوێتەوە. جا خۆشەویستان بێگومان گرنگە کە پێش بەکارهێنانی بەتەواوی دەستەکانمان بشۆین، بۆ ئەوەی کە هیچ بەکتریایەک و بابەتێکی یاخود بابەتێکی زیان بەخش لەم لە توشمان نەبێت. جا ناسام ئەمە بۆ ناکرێتەوە ئێستا. باشە باشە. بێگومان دوای دەست شۆردن کەمێک لە دەرمانەکە خینە سەر دەستمان بەم شێوەیە. ئەتوانیت هەر ئەو بەشەی بەکار بێنی زۆر باشە. پاشان بەم دەسەی تر ئاوا ئەم بەشەی چاومان ڕاکێشین و بەدەست کەمێک ئەکەینە ناو چاومانەوە بەم شێوەیە و چاوە تروشێنین. ئەمە شێوازی ڕاست و دروستی بەکارهێنانی ئەم ئەم مەڵهەمەیە بۆ ئەوەی کە بتوانی سوودێکی باشی لێ ببینیت و کەمترین زیانی لاوەکی لێ بکەوێتەوە. زۆر باشە جا زۆر گرنگ بوو ئەلەند بەڕاستی وەکو باسمان کرد ئێمە هەم بڕگەی بەرنامەکەشمان ئەوەیە کە بە گشتی بەکارهێنانی دەرمان وەکو وتمان ئەکرێ هەم چارەسەر بێ هەم ژەهر بێ بۆیە زۆر گرنگە ڕێنوێنی دیاریکراو و بڕی دیاریکراو و لە کاتی دیاریکراو هیوادارین بە گشتی سوودێکمان پێگەیاندبێتن هەتا بابەتێکی تر و بەرنامەیەکی تر خۆشحاڵ بووین و خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.